بەهۆی بەرزی پلەکانی گەرما هاوڵاتیان بۆ گەشت و سەیران و مەلەکردن ڕوو لە ڕووبار و چەم و گۆمەکان دەکەن. ژمارەیەکیشیان بەهۆی ناشارەزاییان لە مەلەوانی دووچاری خنکان دەبنەوە. داخوەڕداگەری کێشگە زۆرمان هەیە لە پانتای ڕووداوەکانە. ڕاهێنەرێکی نێودەوڵەتیش دەڵێت هاوڵاتیە کە لە مەلەوانگە فێری مەلەکردن بووبێت دەبێت ئاگادار بێ ڕاستەوخۆ نەچێتە ڕووبارەکان و مەلە بکات، چونکە ئاوی وەستا و ڕۆیشتوو بۆ مەلەکردن لە یەکدی جیاوازن. ناکێت تۆ مقارنەی مەلەوانگەیان بۆ منە مەلاوانی کردنێک لە بۆ نمونە ناو حەوزێکی ئاوایانیش بۆ منە لە مەلاوانگەیەکەوە هاوتا بکەی بە ئەو شوێنگانە. لەبەرەوە کە لەم جێگانە مەترسیەکانی ئێزگە زیاتر و زۆرترە، وە کوتمان لەو شوێنانە بابەتی هەڵکەوتەی جوگرافی ژێر ئاوەکان جیاوازە، بابەتی ئاوەکە سارد و گەرمی ئاوەکە تەنانەت بۆ نمونە لێژی تیژی ئاوەکە لێڵی ڕوونی بۆ نمونە مەنگی ئاوەکەش هەندێ جار کە زۆر جا مەلەوانی زۆر باشمان لەدەستداوەکە بەداخەوە لە ئەسبابی نەشارەزای مەڵتەقی جوگرافیە. جگە لە نەزانینی مەلەکردن چەندین هۆکاری تەندروستی هەن کە دەبنە هۆی ئەوەی لە کاتی مەلەکردندا کەسی مەلەوان تووشی خنکان ببێت. وە خنکانش لە ڕووی تەندروستی هۆکارگەلێکی گەلەک زۆری هەیە. یەک لەوانە دابەزینی پلی گەرمی لەشە، کەسێک لە شوێنێکی زۆر سار مەلە بکات، ئەوە لێدانی دڵی دا ئەبەزێت لۆژێر پلی ئاسایی و دەرەنجام جارو هەیە لە خۆی چیتیان بێهۆشە بیت و هەروەها کەسێک زۆر لەناو ئاو بمینیتەوە تووشی شەکە تێبیت، و هەروەها جەڵتەی دڵ و جەڵتەی مێشک ئەمانە هۆکارن، و هەروەها هۆکارگەلیشتکە گەشکە و فێ ئەوانەی نەخۆشی گەشکە و فێیانەیان کەسێک ئینتیاباتێکی زۆری لە سیەکان هەیە. بێگومان ئەمانە ڕێژە ئۆکسجین بە تەواوی ناگەین نەجەستا، و کاتێک کمێک ئاویان زۆر ئاو ئەستە ناو سیەکانی تووشی خنکانە بێت و توانای مەلەکردن و خۆڕزگارکردنی نامێت. بانکخوازێک سەبارەت بەو کەسانی لە کاتی مەلەکردن دەخنچێن دەڵێت هەر کەسێک مەلە نەزانێت و بچێت تا نێوڕووبارەکان مەلە بکات و بخنچێت خۆی گوناهبار کردووە. مەلەوانی کردن یەکە لەو شتە باشانەی کە لە ئیسلامدا ئەمر پێکراوە مناڵەکانمان فێری بکەین، هەتا هاتووە لە ئەثەر کە سەیدنا عومەر ڕەدی ئەڵاهو عەنهو نامەی ناردووە بۆ ئەهلی شام کە مناڵەکانیان فێری مەلەوانی بکەن. وە گوناهێکی گەورەیە مرۆڤ بەبێ مەلەوانی بزانی دەست بکا بە مەلەوانی و دەست بکا بە خۆخستنە ناو ئاو و فێربوونی. ئەگەر کەسێک بزانێ و بخنچێ شەهیدە. بس نطقی بە شەهادەتی کرد بێ شهادەت لا اله الا الله و محمد رسول الله، ئەوانەی گوت بێ مسلمان بێ ئەگەر بخنچێ شەهیدە. بەڵام ئەگەر کەسێک مەلەوانی نەزانێ و بچی خۆی بخاتە ناو ئاو بخنچێ، یارمەتی خۆکوشتنی داوە خوای گەورە پەنامان دە یا ڕەبی. لەسەر ئاستی جیهان خنکان بە حەوتەمین حاڵەتی مردن دادەنرێت. ساڵانەش لە هەرێمی کوردستان زیاتر لە 80 کەس بەهۆی مەلەکردن لە ڕووبار و چەم و گۆمەکان دەخنچێن. ئازاد و مەراوی کەناڵی ئاسمانی پەیام سۆران.